مۆلیدەکەمان لە 2007 کە دانراوە خۆمان سەرپەرشتی ئەکەین. ماڵەکانمان تەقریبەن لەوە ئەچێت 500 ماڵێکمان هەبێ. شێوازی کارکردنی مۆلیدە بەپێی ئەو بەرنامەی کە سەندیکای مۆلیدە لە سەندیکای مۆلیدە ئەهلیەکان و جەنابی قایمقام و ئەو لیژنەی کە دانراوە لە قایمقامیەت مانگانە دائەنیشن لەسەر بەرنامەی کارپێکردنی مۆلیدەکان، ئیتر بەپێی تەنسیقێک ئەو بەرنامەیە تەقریبەن بەرنامەکە ئیتر لە سێی مانگ و چواری مانگ و ئەو کاتانە بەرنامەکە بەپێی ئەو بەرنامەیە ئیش بە مۆلیدەکان ئەکەین. ئێمە مانگانە مەسەلەن وەکو سەندیکا کە بەرنامەکە دائەنرێت مەسەلەن ئەم مانگە ئەڵێ وەکو ئەم مانگی سێ بڵێن ئەڵێ 145 سەعات کارەبا بە هاوڵاتیان، ئێمە ئەو 145 سەعاتە مەسەلەن پێوەرمان هەیە، بەپێی ئەم پێوەرانە ئێمە سەری مانگ مەسەلەن لە یەکی مانگ کە یەن پێوەرەکە ئەنووسن لە لای خۆیان ڕەقەمی ئەو پێوەرە کە دانراوە لێرە ئەینووسن، لە کۆتایی مانگا یەن ئەو ڕەقەمی پێوەرەکە دیسانەوە ئەنووسنەوە، ئیتر لای خۆیان لە کۆمپیوتەر سەیری ئەکەن دەرئەکەوێت ئەو مۆلیدەیە مەسەلەن ئەوەنە کاتژمێر کارەبای یاوە لە سەری مانگا سعرەکەت بە پێی بەرنامەی ئەو بەرنامەی کە لە بەشی مۆلیدات بە تەبعکراوی بۆ مەرکراوی یەت بۆمانەوە ئەڵێ ئەم مۆلیدەیە بۆی هەیە ئەوەنە پارە وەرگرێت. ئومێد تۆفیق ئەحمەد، پیشەمان ئیشی کڕین و فرۆشتنی مۆلیدە ئەکەین، چاککردنەوە ئەکەین. 30 KV بۆ مەتعەم و شتان ئەبێ، بۆ مەتعەم و سۆپەر مارکێت ئەم شتانە 30 KV تا 40 KV تا 50 KV ئەبن. گەڕەکانیش لە 300 KV ەوە هەتا 400 تا 500 KV بەرەو ژوورتریش با بڵێین. مۆلیدی جاری وایە جۆزەیەکی سوتێ، جاری وایە مۆلیدەکە خۆی ئەسوتێ، چار نییە مەجبوورە کابرای تر چاکی کاتەوە، بەهەرحاڵ لەو حاڵەتە ئەگەر مۆلیدە هەبێ لەو کاتە لەو دەم و دەستە دەست کەوێ بە کرێ ئەتوانێ بیبا لەباتی ئەو چەند ڕۆژە دای بنێ تا ئەو مۆلیدەی خۆی چاکە بێتەوە. ڕۆژی بە 200 دۆلار ئەین بە کرێ بۆ نمونە 500 KV یەک کابرا ئەیبا بە 200 دۆلار ئەیبا ڕۆژی بە کرێ تا ئەو چەند ڕۆژەی ئەو مۆلیدەی خۆی بە تەئکید پێنج شەش ڕۆژی پێ چێ تا ئەوی خۆی چاکە بێتەوە ئەگەر مۆلیدەکەی سووتا بێ. دای باوکم تۆزە زووکە ئەدە بە گازە باتریش بێنن باتری. هەندێ جار وەکو با بڵێین مشتەریمان هەیە لە دەرەوەی شار مەجبورین یانی کابرا چەند ساڵە هەر لای ئێمە مۆلیدە ئەکڕێ و ئەفرۆشێ هەرچی بێ لای ئێمە با بڵێین ئەیکا مەجبورین بە دەمێ بچین و وەکو دۆستایەتی و ڕەفاقەتیش هەر ئەبێ بچین هەندێ جار بۆ دەربێنی خان بۆ دەروی شار بۆ چەمچەماڵ مۆلیدەکەی لای خۆمان کڕێتی پاش شەش مانگێ چوار مانگێ ساڵێ خەلەلێ شتێکی ئەبێت بە حوکمی ئێمە کڕین و فرۆشتنەکەین و لەگەڵ ئەو پیاوە بەڕێزانە کە وەستان هەڵەسین دانیشین تۆزێک کەم تا زۆر لە خەلەکانی تێگەین کە تەلەفونمان بۆ ئەکا ئیتر ئەچین بە دەمێ و. ئێستا خەڵک وای لێ هاتووە هی وا هەیە تەلەفون ئەکا مەسەلەن ئەڵێ کاکە وەڵا لەسەر ئەنتەرنێتم دانیشتوم کارەبا نییە کارەبا هەڵکەی هەڵەکرێ مەسەلەن هەیە ئیشی بە کۆمپیوتەر و ئەمانە ئەڕوات مەسەلەن کابرا هەیە ساڵۆنی هەیە ئەڵێ کەی کارەبا هەڵەکەی یعنی سرورەکە هەیە بەڵام ئەگەر بتەوێت یعنی کارەبا 24 سەعات خەڵک پێویستێتی بەس وەکو عام خەڵک ئەڵێ من شەوەکە ئەمەوێ جەی وا هەیە مەسەلەن ئەڵێ کاکە یانزە بیکوژێنە وەڵای من ئەخەوم پێویستیم پێی نییە هیچ واش هەیە جاری وایە ئێمە خۆمان وەکو خۆمان خۆ من وەکو خۆم بۆ مەسەلەی یاری زۆر حەزم لەگەڵ یاریانی یعنی جاری وایە کارەبا یاریە تەلەفۆنم بۆ کەن هەتا سەعات 1:12:30 نەها تا یاریەکە تەواو نەبێ نایکوژێنمەوە خۆشم حەزم لە یاریەکە نیە و یاریشم لا نیە سەیری یاریکەم بەڵام وەکۆی هاوڵاتی کە حەزی لێتی پێم باشە یعنی اعتیادیە بەلام و کارەباکەشی ئێمی لەم شەوانە برادەرێک تەلەفۆنی کرد وتی کاکە تۆ خۆت جمهوری کوێی وا کارەبا و زوو کوژانە؟ وتم وەڵاهی نازانم. وتی وتومە لەوانەیە ڕیاڵ بێ نازانم بەرشەلۆنە بێ وا کارەبا ئەیا بە ڕیاڵی ئەو بەرشەی نایە. وتم وەڵاهی من پەیوەندی بەوانەوە نییە، من کارەبا خۆم ئەیەم، ئەو ڕەتی بە منەوە نییە. بۆ نمونە ئەمە مۆدی ڤالڤۆیە سویدیە 500 KV یە، مۆدی جوانە بار وەکو injector ە، پەمپ و nozzle ی injector ە، هەموو ئەکسەرێتی مۆدەکانی ئێستا injector ە. مشکلەی گەورەی ئێستا گازەکەیە، گاز حکومەت گازێکی وا نایە کە خەڵک ئیسفادەی لێ بکا، یعنی بۆ نمونە ئەمە فلتەری خارجیە، خەڵک هەیە سێ فلتەریشی بۆ دانێ ئێشتا هەر زەری بە مۆلدەکە ئەگەیەنێ. ئێمە ئەم ئەم مۆلیدەمان مەسەلەن ئەمە ئەم سێ قاتعمانەیە قاتع کە کەرەبەی ڕئیسی یەتە ناو مۆلیدەکەوە دوای داگیرسانە کە یەتە ناو مۆلیدەکە یەتە ئەم ناو ئەم بۆردەوە کاتە ناو بۆردەکە ئەم قاتعەکە لێینەوە خۆی سێ گەرم و ساردێکە ئەم سێ گەرم و ساردەکە قاتعێکمان لایەوە دوو گەرمیمان کردو بە بە قاتعی بچووکتر لە برۆ زەخت نەکەوێت لەسەر مۆلیدەکە سەوت دەرنەکات کە قاتعێکمان لایەوە فێزێک کارەبا ئەڕوا دوای ئەوە وردە وردە قاتعەکانی کە لێینەوە کە ئەم سیانەمان لێیەوە هەرێکی و فێزی خۆی ڕۆی ئینجا دیسانەوە ئەمانەی خوارەوە قاتعەکان لێینەوە لەبرۆ زەخت نەکەوێت لەسەر مۆلیدەکە کارەبای خۆی بڕوا بۆ هاوڵاتیان ئەو کارەباشی کە ئەین مەسەلەن کاتێک کارەباکە ئەین ئەو کاتە لە پێوەرەکە دەرەکەوێ ئەخوێنرێتەوە. ئەمە بەشی تەولیدەکەیەتی ئا لیرەوە خۆی ئەمە کارباکە دەرەکات ئەمە کارباکە دەرەکات ئەمە تەنها بزوێنەرەکەیە تەنها بۆ هەڵسوڕانی تەولیدەکەیە ئەم تەولید توانای ئەوەی هەیە 500 KV کارەبا دەرکە هەر KV یەک 3 ئەمپێر خۆی شەریکە لە 4 ئەمپێر بەس ئەو ساردیش حسێبەکە تەنها 3 ئەمپێر ئەتوانین بۆ نمونە 1500 ئەمپێری لێ بدرێ ئەم مۆلیدە 1500 ئەمپێری لێ ئەدرێ گەڕەکانە. لە دەرەوەی شار و ناوی شار لە هەموو شوێنێکەوە یەن خەڵک. هەموو شوێنێ پێویستی بە مۆلیدە هەیە بە تایبەتی لەم وڵاتەی ئێمە هەموو شوێنێ ئێمڕۆ بەڕاستی لەم هەرێمە هەمووی پێویستی بە مۆلیدە هەیە. بە تەئکید لەسەر هەموو فەردێکی ئەم وڵاتە کاریگەری هەیە. ئێمەش هەر وەکو ئەو خەڵکەی تر بە حەقەت خەڵک کە پارەی پێ نەبێ یا بۆ نمونە خەڵک جاران زۆر پرۆژەی ئەگرت زۆر پرۆژەی ئەکرد یانی ئەو کاتانەی کە پرۆژەکان لە جموجوڵا بوون بۆ نمونە ئێمە مانگی وا بوو 20 تا 30 مۆلیدەمان فرۆشت ئێستا تەبعەن کەمترە بە تەئکید. ئەکس یانی ئەو بۆ نزیکی سێ مانگ شتێ ئێمە یەک مۆلیدەمان نایە بە کۆمپانیا تەنها یەک مۆلیدە نەبێ بۆ کابرایەک و پرۆشەیەکی بچووک بوو بەدەستیەوە ئێنا کۆمپانیاکان جاران ئێمە کۆمپانیا هەبوو لە مانگە شەش حەو مۆلیدەمان بۆ ئەنارد. بەمە شاشە دائەگرسێ بەوە ئاگر بەوە ئاگر ئەیات بەوە دائەگرسێت. ئێمە ئەم ئەم مۆلیدەمان مەسەلەن ئەمە ئەم سێ قاتعمانەیە قاتع کە کەرەبەی ڕئیسی یەتە ناو مۆلیدەکەوە دوای داگیرسانە کە یەتە ناو مۆلیدەکە یەتە ئەم ناو ئەم بۆردەوە کاتە ناو بۆردەکە ئەم قاتعەکە لێینەوە خۆی سێ گەرم و ساردێکە. ئەم سێ گەرم و ساردەکە قاتعێکمان لایەوە دوو گەرمیمان کردووە بە بە قاتعی بچووکتر لە برۆ زەخت نەکەوێت لەسەر مۆلیدەکە سەوت دەرنەکات کە قاتعێکمان لایەوە فێزێک کارەبا ئەڕوا دوای ئەوە وردە وردە قاتعەکانی کە لێینەوە کە ئەم سیانەمان لایەوە هەرێکی و فێزی خۆی ڕۆی ئینجا دیسانەوە ئەمانەی خوارەوە قاتعەکان لێینەوە لە برۆ زەخت نەکەوێت لەسەر مۆلیدەکە کارەبای خۆی بڕوا بۆ هاوڵاتیان ئەو کارەباشی کە ئەین مەسەلەن کاتێک کارەباکە ئەین ئەو کاتە لە پێوەرەکە دەرەکەوێ ئەخوێنرێتەوە. ئەم مۆلیدانەی کە ئێستا هەیە بە عام یەعنی بڵێم 90% زیاتریشیان full عەقڵن ئیتر بە عەقڵی خۆی ئەڕوا یەعنی تۆ ئەم مۆلیدەیە مەسەلەن ئەگەر زەختی لەسەر بێ ڤۆڵتێ لێرە خۆی بە عەقڵی خۆی زیاکە ئەگەر زەخت کەمتر بڕوا ڤۆڵتێ دابەزێ. عەقڵی خۆی ئەمە ئەکا بەڵام وەکو ئەوەی بۆ مەسەلەی ئەوەی کە مەسەلەن خەلەلێکی هەبێ ئاوی تیا نەمێنێ ڕۆن کەم بکات خەلەلێکی هەبێ دی لەمە بوەستێ ئەو مۆلیدەیە خۆی کوژێتەوە هیچ زەرەرێک ناگەین.